ئەو کاریگەرە بۆبەختیەلە حەتا کە چ مەزە و هەر بۆ مەلولی و بۆبەختی و بێکەسیەکەی من گیریان. قەی نایدی تو مەگیرە ئەوان گیریان بەجێ تو ئیتر ژنەکە هەر خوا دامیەوە هەر خوا دامیەوە هەچ خوا چ ڕەحمێکی کرد لە تو ئای هەرەوە خوا ئەمە چەس؟ ڕەحمێ بکە بە منا. ئەی لە بیرم چوو بێژم پێت خۆیشکۆ زەنگی دا سبحا وتی تیم بۆ ێنا. کامیان گوڵنار؟ نا نا ڕابێ. ئا ڕابێ؟ ئەرێ. دەی ئەی وچە؟ هیچێ وتی تیم بۆ ئەی بۆ ماڵتان. تایمە تیم بۆ ماڵێوە؟ دەی ئیتر ئەی بەم وتایە من. باشە خەچاکا بەخێر بن ماڵ خۆیانە. ئیتر ئای. ئا ئەوە ئای. زەنگیان دا ئەشێ خۆیان بن. نەوا خۆیان نەون. ئەشێ ئەوان بن. دەی باشە. ئێمە کێمانس؟ ئای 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 ئەو باریکی پشتە. سڵام سڵام زەندەدار ڕابێ چۆنی گیان. خەستی؟ ئای. خۆشی مێرسی بەخێر خۆشی بێی سڵام باختان سڵام خۆش ڕابی گیان خۆشی سڵام بیژەن گیان خۆشی یاخوا قوربانت بم سڵامەت بی مەمنون دەی خاسی بیژەن گیان. خۆش بی یاخوا بەخێر بی بان چاو. ڕابی گیان خاسی بەخێر بی دەدایش سڵام خاسی لەتی ئابرا مەمنون ئاپاش کیا. مێرسی. ئەرێ داداش یانێ ئابرا بە کێژێ؟ بە تۆ. ئەی بە من؟ ئەرێ. من لە کەی بوومە سەچا؟ داداش داداش. داداش داداش. باشە قەیناکا چی؟ بەخێرهاتن سەر چاوەکانم بان گیان بیژەن گیان خەبەرە. بەخێرهاتی سەر چاو بان گیان بۆ چە نایەن؟ ماڵەکەتان پڕیە لە گەرد و غوبار. چەکا؟ گەرد و غوبار داداش ئاه. گەرد و غوبار چە خۆیشکە خۆ کاران نیە ماڵە گەرد و غوبار چە دایکم؟ ئاغا میرزا بەخشە موبلتان نییە ئێمە چە؟ ما ئەسڵەن متفق ڕاحەت نیم بۆ جۆرە داداش منیش ڕاحەت ئەسڵەن نیم. ڕاحەت سکوت سکوت چەند ساڵ هێلۆ قزەی چە؟ تۆ چۆن کی بوو؟ کێیەتی ئەیژێ چە؟ تۆ ژینوس؟ وەزعیەت ئەڵمان چۆنە مێرسی ئمزای سپاریشیمان ببە مێرسی ئەرێ ما ئاخر هەفتە ئەچین ئەرێ سریە پوشاکمان گەرەک بوو لە ئەڵمانیا بیسێنی مێرسی قزەی تۆ بەس بۆ جۆرەسا خواحافز خواحافز. ڕابی گیان دێ خۆشی دادا گیان بەخێرهاتی. مێرسی ئێوە ژینوس؟ خاسن؟ خۆش ژینوس؟ بی ڕابێ کی؟ گیان. کی بوو ژینوس؟ لەیلا بوو. ژینوس کیە؟ ئا وتی ئامادە سەوانە؟ ئەرێ ئەرێ دەستی خۆش بێ. ئەرێ. ژینوس کیە؟ ژینوس خانم خانم بەندە خار. دایان دەتا ناوەێتە خۆتانە؟ نا داداش ژینوس من خانم جدیدان یەنە هەر ئەمیزە. ژینوسم پێ هات خۆ وەلی خۆ بیسی جدیدان هەر لە ناو شناسنامەیشە ناوم بووگە ژینوس. ناوتیان گۆڕا؟ نا داداش ئەمیزە هەر ئەسڵەن ژینوسم پێ بابت هات هەر خۆ. من نەو من لە خۆم ئەو هەر خۆت گۆڕیای ناوەکەیش گۆڕا؟ ئەمیزە من فقط 15 هەزار تومەنم دادەوە فقط بە خاطر چایک بێرە الموسەننا. ئازا چایک بێرە چایک بێرە چایک بێرە چایک بێرە. ئەگەر هەست نا نا ئەگەر ئەبێ نسکافە یا قەهوە. چەکە چەکە؟ نسکافە یا قەهوە ئەگەر بێت بەڵێ. ئەمیزە. ئێمە مێرسی. چایمانس بۆخشە ئەخۆی تا بێرم دەی وە. نا نا. داداش ئێمە لە دەرەوەی ساتین پیتزامان خوارد بەڵێ. چۆن عەجەلەمان بوو وتمان با بگەینە خەمەتە وتمان ئەگەر هەست لێرە نسکافەکە لێرە مەیلەکەین. بۆخشن. سکوت. بۆخشن. بۆخشن ئێمە فقط چایمانس. چە زەمەتان دایە سکوت خوو بەڵام مامەمان. تاقەمان نییە. مێرسی. خاڵی کرد ئاجەکوزیەکە؟ ئەها پس گوشی لە خەمەتانە بن. داسە چایک بێرە داسە. خانم مەمانتە. مەمان کیە؟ مەمان من؟ ئەلۆ سڵام مامی حاڵت خاسە؟ تۆ بوو؟ چای بێرم؟ ئەی چای گیان بێرە چای گیان بێرە ئەی چۆن ئەی ئەی. تولی کێشا نا زەحمەت نەکێشە چونکە ناتوانین مەترس. دەی فەرموون میوە بخۆن فەرموون. قەیناکە نیم سەعات لەو نارنگیە. مەسەلێک نییە ئەویش کاریگەرە بە دەی لەو قەیناکە سێفە. مەسەلێک نییە 20 هەزار تمەنی بەپێ چەنێ تولی کێشا نیم سەعات جەکوزیەکە قەشەنگ چەوە تەموو. لە دەست باکەم ها دادا گیان ها دەی بخوات شەکەرە سێفە شەکەرە سێف. ئەمیزە خۆشن ارتعاش سات پەخش بوو پاکە بۆیان. پاکە بۆیان. سات باشە باشە بان چاو. زەحمەتان پێ نام. یانی ئەسڵەن ناتوانم سێ. نا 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 لە ماڵەکەیم ناشتێ نەخۆی لە ماڵەکەیم ناشتێ نەخۆی. خواحافظ. دەمەکەی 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 ئەمیزە من ئەسڵەن دەمەکەی کاکە بیژەن گیان. ئەوەسا ماڵەکەم دەی داسە شتی بێرە داسەش نەکە دێسە کەم دەست بێ دەسەڵات وە دێسە دەی. نا مێرسی دانیشت خوا بوخشە. مێرسی بێرە مێرسی بێرە مێرسی گەرەکە برا ئەی خۆ تەک من تا؟ نا من تەک ژینوس خانمە. ها لە خۆمە بەم نێژی. ژینوس. مێرسی. ئەوە ئێژێ بلیت تو سەرێ ئەڵمان بۆ جام جەهانیەکەیش ئامادەست. جدا؟ هاوردی گیانە بەڵێ. ئەچن بۆ کوێ؟ ئەسڵەن ئامیزا ئێوە ئەسڵەن مسافرەتێ شتێک تەحوڵێکی شیرین نییە لە زندگیانە. مسافرەت چووین برا چووین ئێمە هەفتە لە دیار بووین. ئافەرین، ئەی وەلە بیرم خۆشحاڵ نەو. بوو کرد، ئافەرین. دایکم ئەوەختە باوشێ کولێرە و سەتڵی هاڵۆی ماسی بۆت نییە هاوردەمە بڕۆ بێرە ژنەکە. ئامیزا نا، نا، چەیاوەگە؟ زەحمەت مەکێشە. چەند دانە کولێرە و هاڵۆی ماس. دایکم ئەو نە ئەحواڵتانی پرسی ئەو نە ئەحواڵتانی پرسی ئێوە ڕابی بۆ چە دیاریت نییە بۆچ نایتەوە بۆ چە سەرنا وتم قەیناک ها؟ نەزر لۆتفیانە دایکتان. ئامیزا من تەک فەرانسە ئاشنایم نییە ئەو کەلمەی لە هاچێ ماس. دایکم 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 خۆ نییە فەرانسا دایک مادیە. خۆب خۆب ئەو ناو هاڵۆی ماس هاڵۆ هاڵۆ باو باخ. یاداشتیکە ژینوس بڕمۆ ناو فەرەنگ لۆغەتا بگەڕم بۆیە چون واقعەن کەلیمەیکە دیارە عومقیەس لە کاراشی بگەڕیتە شۆن بەڵێ مەعناکە. بەڵێ. هاڵۆ هاڵۆ قوربان سەرم ئاوە هاویدێ. هاڵۆ. ئاه زەندە بێت داسە شتی خۆگەرە دروست کە بۆ شام مادیش. داسە شتی دروست کە نا بۆ نا شام نا نا ژنەکە نا نا داسە نا نا شتی نانێ سا برا هیلکە تۆماتێ سادە وای هەر نا هیلکە نا نا تۆماتێ نا سادە ئەسەن دروست ئەکەین ئەسەن ئەشی دانیشین حەساسیەتمەس ئاغمیزا من ئەشێ بڕم ئاغمیزا هیلکە من تۆ ناتانم دەست بەم بەخەوەوە بۆ شە ها یەکاتە ئێمە گەرەکمان زەحمەت کەم کەین مامر بچین تێرم نا نا هەر ناتاین وتم لە دەرەوە ئێمە پیتزامان خواردە بەڵێ ئامیزا ئێمە شاممان سێرڤ کردگە مێرسی قەزای تۆ ژینوس دانیشە. ژینوس بەڵێ. ڕەفع زەحمەت کەین. بەڵێ شتێکتان نەخوارد. دەی شتی بخۆن دەی خوازیاکەم چۆن تەشریفتان دەستان خۆش ناوردنەوە ئەسەن چۆن ئەمە ناتانم چۆن ئەوێ ئاخر ئەسەن ناتانم. ڕابی. پاگلم ئەزیەتە وێ چکم بۆ بسانیە مە عادەتم نیە مۆبل ژینوس. ژینوسیان وتیان مۆبل چا چەند 50 سانت بەرەو خوار باوە دەبی دەی ئێمە خۆ بێ مۆبلمان نیە خۆ ئیجازەتان ئەگەر قاڵیمان هەس و ئیجازە بەن دانیشن و با شەوێ دەور یەک خۆش بی ئامیزا ئیجازە بەن ئێمە لە خەمەت مەرەخەسین ژینوس خانم فەرموو. مێرسی. بای زەندە داش دەدەتان دەدەش خۆشحاڵ بووم. وردە مامنوون. ڕابی گیان ڕابی. ئاغامیزا دەدەش من ڕابێ نەخۆ فەقەت کوڕ ژینوس. کارێک مەکەن ئیتر تی هێندە باشە مە بۆ چەم ناوتە کوڕ. خۆ من سووری عەزیمم دا ناو ژینوس خانمم عەوەز کردگە کورە فەقەت. خۆیشکە کورە دایکم عەیبە شورەیە تو ناو ڕابێوە هەر خۆیشک منی تو خۆ لۆ هەر. خۆ کەلمە دەدەش چندش ژن ئەسەن خانۆ یەک هاچێ لایق من ژینوسم بیشتر پێتێ. حاڵیت بوو ئەسە من باشە واقعا باشە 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 نازانم چه بێژم یعنی ئەوە باشە حەیچی مەژە کەس ناسیتم. ئەی ئەی بۆخشە ئامیزا ئێمە بە زەحمەت کەن سڵامەت زەندە داش بە خوا حافظ سڵامەت خۆشحاڵ بووم بە ئامیزا بێ سڵامەت بە دەستان سڵامەت خۆت خوا خۆل حافظ ماوە خۆت خۆل بە ماوە خۆت خۆل ماوە سڵامەت خوا حافظ میزا بۆخشن بە هیچ سڵامەت هیچ مۆرە خۆت خۆل خوا ماوە دێ حافظ بڕۆ. تەشریف مێرە خوا حافظ بۆخشن خوا حافظ خۆشحاڵ بووم ئەی شینە ساتینێ ما ئەی خوا عەمرەو پێ نا ئاوەها ئەو بچ وایە نەکرد زانی چە ها؟ خوا عەمر بە تۆ نات. ئەی چسەوە بۆ چ چسەوە بۆ چە بۆ چ چەوە چەم کردگە؟ ئەوە ڕابێ چڵکن بۆ چ وایە کرد؟ دەی من هەر خۆشم لەبان داکەفتم ئاوت ناشێ من ڕابێ نەو من ڕابێ نەو ئەم ڕابێ و ڕابێ دڕۆژ منی نەدیای گیانی بۆم دەرەچوو تو بڕوا ئەی بەو بەختی هەی ئەی ڕۆژ ڕەشی ئەرێ هەی. قوربان شانس و ئیقباڵەکەی ڕابێ گیان لە ماڵەکەی خۆما دامە شوو ئەوئانە ماڵەکەمان گەرد و غوباری نەو ئیسە ماڵەکەمان گەرد و غوباریە سەرێ. من ئێژم گەوج نەویژنەگە دوعاوشتیان لێ کردگە یا بە جۆرێ ئاوا ئەنە ئەی کەی ڕابێ وابوو ئەزانی چە ئا؟ تۆ بێ قابلی ئەی حاڵت بوو ئەی. بەختەکەی من شەڕە من شووم کردە تۆ ئاخر تۆ کیت وردۆ لیباسەکانی تواشا پیاک دەکرد تواشا وردەو. مۆبایلەکەی دەست ڕابێ چڵکنۆ کرد. کورە ئەوە گشتی وردەو ئەوە گشتی فیلمە ئەوە گشتی خۆیان هەڵەکێشن لەبەر ئەنە ڕابێ خۆیشک نا خۆیش نا ماوەێ. تاریف خۆت مارۆ تاریف خۆت مارۆ وردەو بە تا شتێکۆ پێ بیژم ئەوە خۆت وۆ ماڵەکۆ ئەی. من لە ناو ئەم ماڵای دانانیشم. کورە بۆ وردەو. ئیتر بە هیچ من ئەسەن هیچ هەر چێکم. باوڕم ناکرد تو ئا بەو جۆرە ژنی بی چاو لە نا چاو نا نا بڕین نا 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 تا ئیسەیشە گەر قەبووڵم کردگە هەر وتتمە قەیناکا وتمە شوورەییە نا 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 ئەمە خۆت وەمە ماڵۆ یانی تویش وردۆ ئەوێ کە. وەزعیەت ناماڵیە وردۆ سەر و شکڵ خۆی تواشای قیافەیکە ئەخە بەلای چەتۆ دانیشم ئەوە خۆت وە ماڵەکۆ کوا ئەو چەمە کورە دانەکەم بێسە ژنەکە بێسە نا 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 بێسە نا ئیس ناوێ ئیس ئیس لاچۆ چەوەکەم بێسە بێسە لاچۆ. چەوەکەم کورە ئەوانە حەر لە ناو ماڵ مەرما بەو جۆرە ناگە بڕۆ ناو ماڵ بۆچە من ڕابێ ناناسم ڕابێ ڕابێ ناناسم بەو بە لاچۆ ژم. تواشاکە ڕابێ سالم نییە ئەو چوارشەمەگەلا فی لێتی ئەو خۆیشی خۆمە ئەی ناسم ئەوە تێدە ماڵەکەی من و تۆ زندگیمانە شون دانیشە سەر تۆبە زندگیتەوە. ئەوە هەرچێکا لێرە ئێمە تۆخسەر تاها ئەی دەست لە سەرم ئەو بۆچ هەڵگرە تۆ ئەوە بێسە. خۆت وە ماڵۆ لاچۆیتر دانانیشم بەلاتۆ. وردەو. ئەی بەو بەختی هەی ئەی ڕۆژ ڕەشی هەی ئەی ماڵ وێران هەی توپ ئەی یاخوا خوا بەخوا بەخێر نەتێنێ خۆشکە بوو پاکام و بوو سەوقاتی هاوردە بوو ماڵ براکە ئەی بەو بەختی هەی ئەوە تویش ئەوی دەژینووسە و.